نەخۆشخانەی شارە لە سلێمانی. دەچین بۆ بەشێکی گرنگی نەخۆشخانەکە. ئەویش بەشی چاودێری سرە. ئەم بەشە و نەخۆشانەی تێدا دەمێنێتەوە کە هۆشیان نیە و بارو کارێک بێ بارودۆخی تەندروستیان ناجێگیرە. 25 قەرەوێڵە لەم نەخۆشخانەدا هەیە، بەڵام بۆ ژمارەی دانیشتوانی ئەمڕۆی سلێمانی زۆر کەمە. بۆیە هاوڵاتیان بە ناچاری نەخۆشەکانیان دەبەنە نەخۆشخانە ئەهلیەکان کە نرخەکەی زۆر بەرزە. نرخی مانەوەی نەخۆشێک لە چاودێری چڕ لە 1 ملیۆن دینار و دەست پێدەکا بۆ 2 ملیۆن دینار. کەسوکاری نەخۆشێکە. باسی گرنگیم بەشەی نەخۆشخانەکە دەکا کە چاودێری چڕە. لە ئەهلی وایە پارەکەی زۆرترە، مەسرەفی زۆرترە بۆ هەموو کەس. بس ئێستا لەم خەسخانەی مەسرەفی نییە، یعنی خزمەتی بە جوانی خزمەتی نەخۆشەکە کەن. تەنانەت ئێمەشەکەن خواردنی ژێن بە ئێمە، یعنی 1.5 ملیۆن پێویستە بێ. بەڵێ، لەبەرەوەی بە عیلاج و بە هاتوو چۆکەشەوە. بەردەوام لە لیستی چاوەڕوانی بەدەیان نەخۆشیە چاوەڕێی چۆڵبوونی قەرەوێڵەکەی دەکات. سەرپەرشتیاری ئەم بەشە زانیاری زیاترمان پێدەدات. بە بەردەوامی ئێمە لە ئێستادا 15 بۆ 16 نەخۆش بەردەوام لە ژوورەوەی نەخۆشمان هەیە لە هەفتەوە هەتاکو مانگ دوو مانگ هەتا نزیکی ساڵ دەمێنێتەوە. لە کاتی بەدواداچوونەکەمانە پزیشکێکی پسپۆڕمان بینی. لێمان پرسی کێن ئەوانی پێویستیان بە چاودێری چڕا؟ لە چاودێری چڕاتن دوو بەشی سەرەکی لە نەخۆش وەرەگیرێ. نەخۆشە سەختی هەناویەکان لەگەڵ بەرکەوتنە نەشتەرگەرییەکان. ئەم دوو بەشە سەرەکیان ڕاستی بەبەستمان لە بەرکەوتنە نەشتەرگەرییەکان چن ئەو کەسانن کە لەسەر کارەکانیان بریناربوونی گەوریان دەبێت، وەکو سوتاوی بڕین، بەرکەوتن، فیشەکە یا چەقۆیە، ئەم نوعە برینانە یاخود لە دوای نەشتەرگەری پێویست کە بۆیان ئەکرێ. هەندێک نەخۆشی باری تەندروستی زۆر تێگەچێ پێویستی بە چاودێری چڕە بێت. نەخۆشخانەکەمان بەجێشت و بە دوای ئەو دۆسیەی داچوین. لە سلێمانی نەخۆشخانەیەکی ئەڵمانی هەیە، دەکرێت بە چاودێری چڕ، بەڵام بە پارە. لە بەڕێوەبەری تەندروستی سلێمانیمان پرسی ئەم پرۆژەیە چییە؟ بۆ دەکرێت بە پارە؟ بیرمان لەوە کردەوە کە ئەم پرۆژێ بکەین بە جێگرەوەی عێنایی مرەکەزە لە نەخۆشخانە تایبەتەکان و هاوکاری نەخۆشخانەی گشتی بکات. ئەوە بوو پرۆژەیەکمان پێشکەش بە وەزارەتی تەندروستی کردووە کە ژمارەیەک بێت بکەینەوە بە کولفەیەکی کەم، تەنها کولفەکە ئەوەندە بێت کە بتوانین پارەی پزیشک و کارمەند و دەرمان و پێداویستیەکانی عێنایەکە جێبەجێ بکەین، کە ئەو پارەی کە ئێمە دامان نابوو 250,000 دینار بوو. 250,000 لە وەزارەتی تەندروستی کەم کراوەتەوە بۆ 200,000 دینار و ئەتوانم بڵێم زۆر جیاوازە بێت لەگەڵ نرخی نەخۆشخانە تایبەتەکان. یعنی کرێی دەشەوی نەخۆشێک ئەنجا کاتە کرێی شەوێکی نەخۆشخانە تایبەتەکان. سەبارەت بە دواکەوتنی و پرۆژەیە کە 6 مانگە چاوەڕێ دەکرێت سەرچاوەیەک لە وەزارەتی تەندروستی بەکێنێنی ڕاگەیاند. نووسراوەکە ڕاستی ئەنجومەنی وەزیران کراوە و چاوەڕوانی وەڵامی ئەوان دەکرێت بۆ ڕەزامەندی دەربڕین لەسەری ئەم نەخۆشخانەی لەلایەن وڵاتی ئەڵمانیاوە لە سەردەمی کۆرۆنادا وەک دیاری پێشکەشی سلێمانی کرا. بەهای تێچووەکەی 4,500,000 دۆلارە. ئەگەر ئەم نەخۆشخانەی تەواو کرێت، ئەوە نەخۆشخانەکە لە 100 قەڵەوێرەوە دەکرێت بە 140 قەڵەوێرە. واتە ئیترا وڵاتیان پێویستیان بۆ نابێت بۆ مانەوەی نەخۆشەکانیان لە چاودێری چڕ ڕوو بکەنە نەخۆشخانە ئەهلیەکان. بڕیارنامەکە کێنێن؟ سلێمانی.